خوای گەورە دوو مەلائیکەی بۆ داناوە ئەزانی ئەگەر نەزانی و لە ئێستا بەدوا بزانە دوو مەلائیکە کە ئیشیان ئەوەیە مراقبەت ئەکەن بۆ چوو ئەڕۆی ئەعمالەکانیشت ئەنووسن ئەشت پارێزن بەڵام کاتێک کە قەزا و قەدەری مردن دێ مەلائیکەتەکان دوورەکەونەوە ئەدەنە دەست ئەو سیارە سەریعەی لێ یەخوڕی ئەڵێن وازی لێ بێرە با بڕوا ئیتر ئیمڕۆ ئەجەلەکەیەتی دوو مەلائیکەی داناوە ئەتپارێزن يحفظونه من أمر الله يحفظونه من كل سوء ومكروه همو خراپەیەک لێ دوور ئەخەنەوە ئەو دوو مەلائیکە خەریکە قاچت بشکێ جار وای هەڵی لەخوا بەزیاد بێ پام ئاوای لێ هات پام نشکە ئەوە مەلائیکە پاراستی ئەوە ویستی خوای لەسەر بۆ ئەو مەلائیکانە ئەتپارێزن لە پشتەوە و لە پێشەوە لە لای چەپ و لە لای ڕاست ئەتپارێزن لەگەڵ ئەوەشا هەموو ڕزقێکشی بۆ دیاری کردووە إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم خوای گەورە هیچ ملەتێ لە ناو نادا هەتا خۆیان لە ناو نەدەن هەتا خۆیان ڕسوا نەکەن هەتا خۆیان